سامانه سروشتیەکان لە پەرلەمانی کوردستان. کەی سیاسایی و قەزی قانونی لەسرە ناکرێ ئاوا بەردەوام بێت تەنها بە کۆبوونەوە بە کۆبوونەوە کارەکە برا. بۆیە ئێمە پشتیوانی لە شەقامەکەین لە ڕێی هۆڵی پەرلەمانەوە و ئەمە ئیعلانی بایکۆتکردنە بۆ پشتیوانیکردن لە شەقام و ئێمە لە خەباتمان ئاوا بەردەوام ئەبین بۆ ئەوەی کە پەرلەمان کارابێ، پەرلەمان بەخۆت بێت، چونکە کەس ناتوانێت پەرلەمان ئفلیس بکا. پەرلەمان نوێنەری خەڵکە، ئابێ تەواوی دیفاع لە مافی خەڵک بکە. سپاس بێت. بەڵێ بەڕێزان لەگەڵتان بەردەوامین و ئەچینە کۆنفرانسێکی دیکەی ڕۆژنامەنووسی لە ئێستادا و هاوکارانمان ڕاستەوخۆ بۆتان ئەگوازنەوە و فەرمانمان لەگەڵە. ئەچینە دانیشتنی ڕاستەوخۆ هۆکاری بایکۆتکردنی دانیشتنی ئەمڕۆی پەرلەمانی کوردستان بۆ ڕای گشتی ڕابگەیەنم. دیارە باسکردن لە پەیڕەو پرۆگرامی پەرلەمانی کوردستان باسێکی گرنگە، بەڵام گرنگتر لەوە ئەمڕۆ دەبووە لە ناو هۆڵی پەرلەمانە باسی ئەو معاناتە بکرایە، ئەو قەیرانە بکرایە کە ئەمڕۆ بەرۆکی گەلەکەمانی گرتووە. لە ڕاستیدا من پێم سێرە ئێمە لە کاتێکا کە خۆمان بە نوێنەری خەڵک ئەزانین، هەست بە معاناتی خەڵک نەکەین، هەست بە ژانی خەڵک نەکەین، هەست بە برسێتی خەڵک نەکەین. ئێمە خەڵک دەنگی بە ئێمە داوە لەم هۆڵی پەرلەمانە دیفاعی لێ بکەین، شەڕی لەسەر بکەین. لە کاتی حملەی انتخابیە ئەمەمان بە خەڵ ڕاگەیاندووە. بەڕاستی ئەو قسانە زۆر بەڕوونی من لەگەڵ خۆم و لەگەڵ هەموو ئەندامانی پەرلەمانە ئیکەم، لەگەڵ سەرجەم فراکسیۆنەکانە ئیکەم. بەڕاستی ئێمە ئەمڕۆ ویستمان بە سەرۆکایەتی پەرلەمان بڵێین، سەرۆکایەتی پەرلەمان گفتوگۆ قسەکردن لەسەر پەیڕە و پرۆگرامی ناوخۆی پەرلەمانی کوردستان دوا بخە بۆ کاتێکی تر. خۆ ئەمە مۆزوعێک نییە کە بڕواو نەگەڕێتەوە. ئەوەی کە ئێستا کێشەیەکی هەنوو کە یو پێویستە لە هۆڵی پەرلەمانە باس بکرێ معاناتی خەڵکە، ئەو قەیرانەیە، برسێتی خەڵکە، نەبوونی موچەیە. ئەوە تا خەڵک ئێستا لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان هاتوتە سەر شەقام. معقول نیە پەرلەمانی کوردستان لەم کادا دەنگێکی نەبێ، سەدایەکی نەبێ. بەڕاستی لەبەرەوە بە حەقیقەت من وەکو خۆم بە خۆم ڕەوان نەبینی، وەکو نوێنەری ئەو گەلە بە خۆم ڕەوان نەبینی کە خەڵک لەسەر شەقام بێ. بەڵام من ئەمڕۆ لەناو هۆڵی پەرلەمانە گفتوگۆ لەسەر پەیڕەو پرۆگرامی پەرلەمان بکەم. بۆیە بایکۆتم کرد و لە دانیشتنەکە دانەنیشتم.